بەبێ ئەوەی کە ئێمە وەکو فەرمانگەی ژینگەی سۆران کە فەرمانگەیەکی جێبەجێکار و هەروەها چاودێر و ئەرکمان پاراستن و چاکردنی ژینگەیە کە ئێمە بتوانین چاودێری ئەم دار و درەختانە بکەن کە هەنە، بەڵام بەبێ ئەوەی کە ئێمە ئاگادار بکرێنەوە لەڕان کۆمپانیای جێبەجێکار و هەروەها هەندێک لایەنی پەیوەندار ئەم دار و درەختانە کە نزیکەی 45 درەخت بوون لەسەر شەقامی سەرەکی کە بۆ ڕێگای سناعەی کۆنی سۆران دەڕواتن، ئەمە ئەم دار و درەختانە براونەتەوە و نزیکەی 10 درەختێک براونەتەوە، لەوانە نزیکەی 35 درەختیش گواستراونەتەوە. بەڵام ئێمە تێبینیمان لەسەر ئەوە هەبوو کە دەبوایە فەرمانگەی ژینگە ئیدارەی سۆرانیان لێ ئاگادار کردبەوە، هەروەها ئەو دار و درەختانە کە گواستنەوەیان بۆ کردووە بە شێوازێکی زانستیانەتر بۆ ئەوەی وشک نەبن هەلپاچینیان بۆ کردبا کە وەزنیان سووک ببا، ئەوجا ئەو درەختانە گواسترابن. پێ ئەوە دواداچوونە کە کردوومانە بەهانەیان ئەوە بوو کە ئەم درەختانە کە براونەتەوە قورس بوون یاخود هەندێکیان وشک بوون، بەڵام ئەمە ناکرێتن بکەینە بەهانە، چونکە هەریەک لەمادە ژینگە و دار و درەخت قوربانیە، چونکە پێویستە لە هەر پرۆژەیەکیدا نزیکەی 30% تەنیا سەوزایی بیتن، بۆیە ناکرێت ئێمە خۆمان و خۆمان سەوزایەکەی ئەو ئەم دار و درەختانە لەناو ببەین. تەمەنی ئەم درەختانە لە نزیکەی 20 ساڵ بۆ سەرەوەتر بووە، چونکە ماوەکی زۆر ئەم نامەمانە و ئەم درەختانە چێنراون. پێویستە ئێمە زیاتر چاودێری بکەن، پێویستە زیاتر هەماهەنگیمان هەبیتن بۆ ئەم کار و پرۆژانە کە لە سۆران دەکرێن، باوەی زیاتر ژینگە نەبیتە قوربانی.